دوێنێ ئێمە بە سەردانێک ڕۆشتینە مەخزنەکانی هوانە ئەوەی کە لەوێ بینیمان لێرەوە بۆ ڕایگشتی ئەڵێم بۆ وەزیری بازرگانی هەرێمی ئەڵێم کە دوێنێ من لەگەڵ بەڕێز وەزیری بازرگانیش ڕاستەوخۆ لە ناو مەخزنەکانەوە تەلەفۆن قسەم لەگەڵی کرد و پێم و دەوەی کە لەم هوانەیە و لەم مەخزنانی وەزارەتی بازرگانی ئەگوزەرێ کارێکی زۆر ڕیسوایی و ناشرینە نایاساییە مەخزنەکان بەشێکیان پڕن لە خۆراک دابش ناکرێن تێیدایە کە بە دەیان تەن شەکر شەش مانگی بەسەرا تێپەڕیەوە بە بیانی بوونی لیژنەیەک لەسەر ئەو مۆزوعا دابش نەکراوە ئەمڕۆ ڕۆشتین بینیمان بە پێچەوانەی یاسا دوێنێ ئەیان و خۆراکوەکو پێویست ناگاتە ئێمە و درەنگ ئەگاتە ئێمە ئەمڕۆ خۆمان جارێکی تر بە کتوپڕ بەبێ ئەوەی بە ئەوان بڵێن بەبێ و ئێوان چاوەڕوانی سەردانی ئێمە بکەین چوین لە مەیدانەکە بینیمان ئەو سەیارانەی کە لە بەغاوە دێن ڕاستەوخۆ سوارەکرێنە ناو سەیارەیەکی تر بەبێ ئەوەی بخرێنە ناو مەخزنەکانەوە کامەش پێچەوانەیەکی ڕوونی یاسایە ئەم کەلوپە لە خۆراکانە ئەبێ بێنرێن لە مەخزن دابیگیرێن جەردکرێن بنووسێن تۆمار کرێن دوای ئەوە بێ بخرێنە سەیارەیەکی ترەوە دابشکرێن بۆ هاوڵاتیان و بینیمان مەخزنەکان پڕۆ لە خۆراک و دابش ناکرێن و ئەو زانیاریانەی بە ئێمەیاندا بە ڕێزانی ئەوێ زۆرێکی ڕاست نەبوو و ئەو شێوازەی کە کەلوپە لە خۆراکیەکانی تیا هەڵە گیرێ نایاساییە ناتەندروستیە و من لێرەوە داوا لە چاودێری خۆراک و وەزارەتی تەندروستیش یەکەم بڕۆن سەرێکی ئەو مەخزانە بکەن لە هەلومەرجێکە ئەو خۆراکە هەڵە گیرێ هەلومەرجێکی ناتەندروست و نازانستی و نادروستە و پێچەوانەی تەعلیمات و ڕێنمایەکانی تەندروستیە بۆیە ئەمەی کاگوزەرێ بینیمان هەندێک لە سایقەکانی شاحنە و ترێلەکان کە خۆراک دێنن بۆ ئێرە وتیان لێرە لە سلێمانی سوکایەتیمان پێکرێ ڕاگیرێن سیارەکانمان ڕێگەی نادەن بێتە گەراجی ناو مەخزنەکانەوە لە دەرەوە ڕاگیرێ و هەندێک جار قسەمان پێوترێ هەندێک جار شتی غەڵەتمان لەگەڵە کرێ هەندێک جاریش لە دوای سەعات دوو ڕێگەمانان ئەو دەستەکانیشیان بەکار بێن دوو لە ڕووی بەرن بینەران و بیسەرانی بە ڕێزگەم سیان